سەرۆکی هەرێمی کوردستان و جێگران و ڕاوێژکارەکانی سەردانی شاری سلێمانیان کردو. پاش کۆبوونەوەشی لەگەڵ بەرپرسانی باڵای یەکێتی و گۆڕان، مەزاری سەرکردا کۆچکردووەکانی ئەو دوو حزبەیان بەسەر کردەوە. لە سەرەتای سەردانەکەی داوەفدەکەی سەرۆکایەتی هەرێم گەشتە گردی زەرگەتە و لەگەڵ ڕێخەری گشتی و خانەی ڕاپەڕاندنی ئەو حزبە کۆبوویەوە. لە پاش کۆبوونەوەکەش شەماڵ عەبدولوەفا ئەندامی خانەی ڕاپەڕاندنی بزووتنەوەکە ڕایگەیاند کۆبوونەوەکەیان تەشریفاتی بووە. هاوکات لە ئاوەفدەکەی سەرۆکایەتی هەرێمدا جەعفەر شێخ مستەفاش بوونی هەبوو کە بەهۆی ڕووداوەکانی شەوی دوانزەی ئایاری ساڵی 2018 کە تەقەلا گردی زەرگەتە کرا ئاڵۆزیەکی زۆر کەوتە نێوان ئەو بەرپرسی یەکێتی و بەرپرسانی گۆڕان. ئەوەندامەی خانەی ڕاپەڕاندنی گۆڕان بە ئاماژە ڕایگەیاند جەعفەر شێخ مستەفا لەسەر ئەو ڕووداوانەی ڕابردوو و داوای لێبوردنی لە بزووتنەوەی گۆڕان کردووە. وەڵا کۆبوونەکە هەر کۆبوونەیەکی معنی سەردانێکی تەشریفاتی معنەوی بوو، کۆبوونەیەکی زۆر باش بوو، زۆر ئیجابی بوو. باز لەسەر ئاشەوایی ماڵی کورد کرا و باز لە ئاساییکردنەوەی پەیوەندیەکانی ئێمە و عێراقرا لەسەر بودجە و لەسەر مەسەلەی ناردنی نەوت و لەسەر مەسەلەی دەستور و ئەو جۆرەشتانە. نا داوای هەموو شتەکانی باسی هەموو شتەکانی کردو و زۆر بەڕاشکاوانە و ئێمەش قسەی خۆمان کردو و ئەویش قسەی خۆی کرد. قسەم بۆ ڕووداو کردووە. ئەفمکە پاش کۆبوونەوەکەشی لەگەڵ بەرپرسانی گۆڕان، سەرۆکی هەرێم سەردانی مەزارگەی نەوشیروان مستەفا ڕێخەری کۆچکردووی بزووتنەوەی گۆڕانی کرد. دواتر بە مەبەستی کۆبوونەوە لەگەڵ یەکێتی نێچیروان بارزانی وەفدی یاوەری گەشتنە مەکتەبی سیاسی یەکێتی و لەگەڵ جێگری یەکەمی سکرتێری گشتی یەکێتی و ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی کۆبوویەوە. لەسەر ئەجەندای کۆبوونەوەکەشان دڵشاد شەهاب ڕاوێژکاری سەرۆکی هەرێم لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند دەیانەوێت چەتری کۆکەرەوەی هەڵوێستا سیاسیەکانی کوردستان بن. هاوکات ئاماژەی بۆش کرد لە ڕۆژانی ئایندەدا سەردانیکردنی لایەنە سیاسیەکانی دیکەش بەردەوام دەبێت. خۆشبەختانە قسەکانی کە ئەمڕۆش لەلایەن هەردوو لایەنی سەرەکی بەشدار لە حکومڕانی کوردستان، یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕانیش لە کۆبوونەوەکاندا باسکران قسەی دڵخۆشکەرن. هەموویان لەگەڵ ئەوەدان کە هەموو توانەکان ئەبێ یەک بخرێن و هەمومان پاڵپشتی پرۆسی بەڕێوەچوونی پەیوەندی باشی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی اتحادی بین بۆ ئەوەی کە ئامانجی سەرەکی تێیدا یەکگوتاری هەرێمی کوردستان بێت. چاوەڕوانیش دەکرێت لە ڕۆژانی ئایندە ئەم سەردانانە بەردەوام دەبن و سەردانی لایەنە بەڕێزەکانی تریش دەکرێتن بۆ هەمان مەبەست. ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتیش دەڵێت لەسەر گۆڕانکارەکانی عێراق جەختیان لە هەڵوێستەکانیان بۆ تەبایی و یەکڕیزی نێوماڵی هەرێم کردووەتەوە. جارێکی تر تاکیدمان کرد ئێمە یەکێتی پێمان خۆشە کورد هاو دەنگ بێت، یەک هەڵوێست بێت، هەموو لایەنەکان بەشداری بکەن لە پرۆسەی سیاسیەکان و ئاگامان لە خۆمان بێت و بتوانین بەرنامەیەکی باش بۆ خۆمان بدەین بۆ ئەوەی بتوانین ئەمەی کەیسە لە عێراق ڕوئەیا لە ناوچەکە ڕوئەیا لە کوردستان کەیسە لە ڕوئەیا هەمومان بەیەکەوە لە قازانجی کورد هەمەت بکەین و بۆ کورد و کوردستانی ئیش و کارەکان ئەنجام بدەین. سەردانەکەی سەرۆکایەتی هەرێم بە سەرپەرشتی خودی سەرۆکی هەرێم پاشەوە دێت کە لە ماوەی ڕابردوودا مەترسیەکانی سەر هەمواری دەستوری عێراق و ئاڵۆزی و خۆپیشاندانەکانی بەغدا دوو جار لایەنە سیاسیەکانی لە سەرۆکایەتی هەرێم کۆ کردەوە. ئەم سەردانانی نێچیروان بارزانیش لە پاڵ نێوەندگیری یەکێتی و گۆڕان و ئاشتکردنەوەی شێخ جەعفەر شێخ مستەفا و بەرپرسانی گۆڕان وەک پێزانینێک بۆ ئەو لایەنە سیاسیانە دادەنرێت. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.